ئاوەیە. ئای میوانی تۆم میوانم، میوانی تۆم گوڵاڵە، میوانی تۆم میوانم، میوانی تۆم گوڵاڵە. وەختە شێت و شەیدای بم لە سوێی ئەو چاوە کاڵە، شێخی سەرعان بیبینێ حەتمەن تۆبەی بەتاڵە، سەرکوڵمەی شەکرە سێوە و پڕپڕ لە وردە خاڵە. ئای مات و غەمبار و پەستم، شەیدای دوو چاوی مەستم، مات و غەمبار و پەستم، شەیدای دوو چاوی مەستم، قوربانی ناز و نیگات هەرچیەکی دێتە دەستم، بەجێم مێڵە هەناسم بزانە هەموو کەسم، هەرچی دەکەم و ناکەم تێناگەی لەم مەبەستم، دایمە یادی تۆ دەکەم با دڵ و ژیان و هەستم، هەزار خۆزگەم بەو شەوەی لە ژوانێ لێوت گەستم، ئەو شەوەم لە یاد ناچێ پەیمانت لەگەڵ بەستم، ئەو ئێوارەم لێ بڕوا شەوێ لە خەوێ هەستم، سبەینێ لە خەوێ هەستم، سوڕ بزانم دەکوژرێم، ڕوحم دێخنە سەر دەستم، شەڕ بێ قەشی دەمانچەی لەبەر نێکم دەبەستم، بە خۆم و خزم و کەسم دەستمە داخوازی دۆستم، بابی یەکسەم نەداتێ وەعد لەوێ هەر نەستم، بێ بەڵا بێ کاک ئەحمەد یادی ئەحمەد خۆشناوی، من پشت بە تۆ دەبەستم، بێ بەڵا بێ کاک سوورچی هەر ئەوە خۆشەویستم، هەر ئەوە خۆشەویستم. ئای زستانی سەخت ڕۆی بڕاوە بەفر و باران، یاخۆ بەخێر بێی بەهار وەرزی عەشق و دڵداران، گەزیز لەو شەو بۆ نێرگز دایگرت دەشت و کۆساران، هەستە با بڕۆین دوو بە دوو هەر وەکو جاری جاران، ئای چەند خۆشە ڕاکشێین لەناو گوڵ و گوڵزاران، تاوێ وەرە ئامێزم هەر لە چاوی بەدکاران، خۆم دەکەم بە قوربانت هەموو ڕۆژێ دەجاران، جوانی وەک تۆم نەدیتیەم گەڕاوم خاکی تاران، دەست هەڵناگرم لە باڵت بمبنە پای سێداران، بۆ شازاد و عەمەیە بە یادی باقی یاران، بۆ شازاد و عەمەی بە یادی باقی یاران، هەر پایەدار بێ هونە دەبا شەق بە نەیاران، کاک سوورچی کارەسات زەبتی کەن لە نەواران، بەندی عەمە بێداریە خۆزگەم بە جاری جاران، ساڵیادی ڕیفراندۆمێ و دەبا شەق بە نەیاران. ئای لە دووری بەژنێ باریک لە ماوەش و سەلیقە، لە دووری بەژنێ باریک لە ماوەش و سەلیقە، لەو دنیا خۆشیم نەدیت بە سانیە و بە دەقیقە، هەزار خۆزگەم بەو کەسەی لەگەڵ نەرمێ ڕەفیقە، لەبەر سەر کوڵمەی دەمرم نەرمە دەڵێی لاستیقە، لەبەر سەر سینگی دەمرم بۆتە باخچە و حەدیقە، بۆ سیرس و هونەیە شاد بنەوە دوو ڕەفیقە، بێ وەڵا بێ کاک فازڵ مەشهوورە لەم مەنتیقە، بۆیی بۆ بیەمیە پایەدار بێ خوایە، لەگەڵ بەندەی ڕەفیقە، لەگەڵ بەندەی ڕەفیقە. ئای هێندەی پەڕی تاوسێ لێ جوانە کراس و کەوێ، دەست هەڵناگرم لە باڵت یان دەمرم یان تۆم دەوێ، نەعلەت لایە دڵە شێتم بەبێ باڵت ناسرەوێ، هەرچی دەکەم و ناکەم غەمی دڵم ناڕەوێ، بەس لەو کاتە دڵشادم ئەگەر چاوم پێت کەوێ، خۆشە دەستت لەملی کەم بێیتە ئامێزم شەوێ، قەدم لە قەندت ئاڵێ لە وەعدە شیرن خەوێ، خاکی هەولێرێم دەنێ بەبێ باڵت نامەوێ، دەڵێی کۆترە باریکەی نیشتووی ئەلیێرە و لەوێ، بۆ سامان و دیاریە دوژمنیان کۆسی کەوێ، هەڵبەست بەریتانی دەیڵێم دانی وەی شەوێ. بەندی هەڵبەت عەلاقیا قەزای لە چاوم کەوێ بۆ فازل مارکێتیا بۆتە بازی نێو ڕەوێ هەر پایەدار بێ سوورچی ئەو بەندەی لە منێ دەوێ لەگەڵ هونەیاخی یەکتریان زۆر خۆش دەوێ یەکتریان زۆر خۆش دەوێ. ئای کوڵمەی دۆشاو و ماسی قەوسی ئەبرۆی وەک داسی کوڵمەی دۆشاو و ماسی قەوسی ئەبرۆی وەک داسی. شەهێنیە ژێلاسی چەندە جوانە لیباسی بۆوە قوڵ لێ گۆڕایە ئەو سەڵیس کەس ناناسی پیز و هەوای بۆ چیە بە یەک تاقە کراسی تۆ جوانی مەرەسەنەی بەندەش کوڕی نەڵاسی بەندە لێ عەوێز کریا هەر دەڕۆی بە خەڵاسی جنگی ئەو زاڵم بابەی بۆتە پێشە ڕیاسی بێ وەڵا بێ کاک سورچی پایەدار بێ خوایە ڕەنگەم دێوە قەناسی یادی کاکەم مەسعودی بە یادی کاک مەسعودی جێگای ڕێز و سوپاسی بە کوردی دەستت خۆش بێ فەڕەنسی دەڵێم لیسی بێ بەڵایە بێ خوایە پایەدارە بێ خوایە پایەدارە بێ خوایە ڕەنگەم دێ وەک بیکەسی ڕەنگەم دێ وەک بیکەسی. ئای ئمشەو بۆ سەرێ نادەی بێیتە ژووری تەنهایم پەرێشانی دووری تۆم وەرە بۆ دڵنەوایم بمبینە خەم و خەفەت بۆ تاوڕێ و تارمایم تاز نەکەی دڵخۆشم وام لە سەیران و شایم هەمووم لەسەر تۆ دانا جوانی و گەنجی دنیایم چیم هەبوو ماڵ و سامان پارە و ماڵ و دارایم بەندان دەڵێم بەلایم ڕێک و لە بارم لایم بۆ خوازبێنیم دەنێرم فەرەنجی قایم قایم لە خۆشی ئەو مەهدیەی دەنگ هەڵدەبڕم بە قایم بەندی عەمەن نینۆیە پشتیوانی منە دایم هەر پایەدار بێ بەڵێن پشتی پێ دەکەم قایم پەلەی مەکە سوورچی گیان هێشتا نەچوویمە تایم ئەگەر کو بچمە تایم دەیڵێم وەکو سەید برایم. ئای هەموو دنیا لۆمەم کا دۆستی بەدڵم مەژینە هەموو دنیا لۆمەم کا دۆستی بەدڵم مەژینە کە ڕوومەتی ساڵەوێ لە کاتی پێکەنینە دەچمە ناو دەریای خەیاڵ بێ بەس دەبم لە ژینا کافر ڕەحمی خێر دەبێ جارێک سەرە دەهەڵینە لەبەر سەر سینگی دەمرم دەڵێی پارکی بەرلینە سێ دەردێ لە ماڵێ قەدرێ و ڕابێ وابینە دوو شەمامەی سەر سینگیان یەک خۆکەیە گاربینە دەیگوت دەستیان لێ مەدە تاڵەکن نەگەینە بێ وەڵا بێ کاک ئەحمەد قۆزە ڕەزا شیرینە بۆ عەمەر بیەمی یەکەم مەردی زەمینە پایەدار بێ کاک شازاد لەو بەندەی ناوم هینا هێمن بابەندی لێدا و یاڵڵە ڕمبەی لێوینە. ئای ئامینێ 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 ئامەجیان شێت و دێوانم دەکەی کە دەتبینم ڕوو بە ڕوو دڵدارم خۆشەویستم تازە هەڵناکەم بێت و هێندەی بەدوای تۆ کەوم لێم نیشتە ڕەنجی مردوو ئەتۆش بەزەیت نایێ بەمنی غەمبار و ماندوو هەرامن و ئەتوو ماینەم عاشقم پێک شاد بوون هەموو شەرتە دێمە خواست بێنیت تەنیا لوتفێ بفەرموو دەترسم لەوەی داکت بە زۆری بتدا بەشوو بۆ وازمان لێ ناهێنن بەدکار و خەڵکی بەدخوو چاوجوان بۆ خۆت دەزانی چیم بەسەرات لەسەر تو توانام نەما ئەوەندەی لە دوات بکەم هاتوچوو بۆ سامان و دیاریە سەرکەوتوو بن سەرکەوتوو بۆ ئاکام و ئەحمەدی یاخوا شاد بن دوو بە دوو هەر پایەدار بێ خولا. نەڵێی ئەمنی لەبیر چوو بەندی محەممەد گەردیە هاتم لەبەر خاتری تو شازادی سنجاوی ئەو بەندەی دەڵێم بۆ تو ساڵیادی ڕیفراندۆمیە ساڵ ڕۆژی ڕیفراندۆمیە و ڕۆژی تاریخ و مێژوو. خەمی دووری تۆ هەر ناگا بە خولاسەی چی بکەم خەمی دووری تۆ هەر ناگا بە خولاسەی ڕۆیشتی و بەجێ هێشتم لە ناو غەم و وازواسەی من چی بکەم کە گوێ ناگری لەو هەموو قسە و باسەی ئەو ڕۆژانەت لەبیر چوو بە زووت دەچووینە پیاسەی دەتگوت تەنیایی تۆمە ڕوح و گیان و هەناسەی ئێستەش وا بووی بە دوژمن قینم دەکەیە کاسەی پایەدار بێ کاکەڵبڵ دەڵێ لیوا ڕیاسەی بۆ سامان هورمزگاری بە من ناکرێ پێناسەی بە من ناکرێ پێناسەی بێ وەڵا بێ کاک دیار گوێ بدە ئەو بەندە خاسەی گوێ بدە ئەو بەندە خاسەی. ئای ئامینێ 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 ئامەژیان بە قورئانێ زەمبیلێ بە بەردی خانەقایە خۆ من دەچمە زەمبیلێ سەد مریدی تێدایە ئەمرید بم بە قوربانتان تێکڕا بۆم کەن دوعایە خۆ لەبەر پەرچەمی نەمرم وەک ئاوریشمی دوولایە ئاوەدان بێ ئازادی ڕێگاکەی بەوێدایە لەبەر ئەو بەژنەی نەمرم هەڵچۆ وەک دار خورمایە خودایە بۆ خۆی دەزانێ بە ڕۆژ قەولم پێ دەدا شەوێ درۆی دەکانایە من ئازادیم پێ خۆشە بەهەشتی سەر دنیایە لایە گەڕەکی ئازادی چیژی زۆر جوانی تیایە خۆزگە لەم سە جوانانە ئەمنیش دۆستێکم وایە ئەوجا نەبووە خۆشبەختم عومرم نەچووە بەزایە هەر پایەدار بێ سوورچی و کاکە هونەر لە دوایە بۆ ئەحمەد خۆشناویە دەستوریان لەسەردایە لە کێیە حەمە بێدار بۆ بەرچاوم نایە بەندی فازیل مارکێتیە کوردی ڕوکنی دنیایە بۆ مەهدی چاوشینیە حەڵاڵ ئازری ئێستایە بۆ یادگاری ئەیوبی یادی لە یاداندایە لەگەڵی بۆ بیێمی ئەو مام و برازایە بۆ بەڵێ سۆر بەشی خۆشا بێ ئەو ئاغایە من بەڵێنم خۆش دەوێ دۆستێکی بە وەفایە بیکەم نیسانی پێ سوێندە وەڵڵا و بیللایە ئەو سەیارە نیسانە سوێندە وەڵڵا و بیللایە گەر لە بەڵێنی نەبێ لە هیچ کەسی نینایە بۆ ئەمە بیێمیە کوردی ڕوکنی دنیایە ئەمن ئەمەم خۆش دەوێ دۆستێکی بە وەفایە لەگەڵ شازە سنجاوی لێک نەبن لە دنیایە بۆ ئەمە بێداریە و کاکە خولە لە دوایە شادی ئەمە بێداریە و کاکە خولە لە دوایە. ئای ئامینێ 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 ئامە گیان لەبەر سەر کوڵمەی دەمرم دەدرەوشێ وەک ئاڵماسی هەر کەس جوانیت ببینێ تا مردنێ دەکا باسی هیچ ناڵێ هیچ نابیستی هەر دەڵێی کەڕ و کاسی دەڵێ لێم لا دەهاتی و تۆ زۆڵ و هەرە پاسی پێم گوت دەستەڵگیرت نیم سەرم ببڕم بەداسی ئەگەر ببین بەداسا هەر وەک خەزاڵ و لاسی دەنا دەستەڵگیری نیم تا دەگەمە خلاسی دنیا پڕ کچی جوانە هەر تۆ لای من ئاساسی لەوەتەی لە تۆ دوورم تووشم هاتیە وەزوەزی با لەسەر. عاشقی مەلا عەباسی یا وەک عافی عامیدی بکەوم بە ئیفلاسی با پارتی زیندانی بکا بگیرم لە سیاسی ئەمن بەرنە مەحەتەی ئەویش دەستەی ئیعداسی بێ وەڵا بێ کاک هاشم تەشەکور و سوپاسی پایەدار بێ کاک مەحمەد یادی مەحمەد حەدادی تەشەکور و سوپاسی بێ وەڵا بێ کاک شەشوان پایەدار بێ کاک ڕەشوان بە خراپە نایکەم باسی لەگەڵا مەتیاخی ما سەدای بێ وەک بیکێسی.